زیاتر لەم راپۆرتە دادا بینی. دوای هاتنی بەلێشاوی ئاوارەی شارەکانی دیکە بۆ کەرکووک، سواڵکردن و دیاردەی دزین لە خەڵکی زیادی کردووە. تاکو ئێستاش چەندین حاڵەتی دزین لە هاوڵاتی بە گوایە ئەمانە فاڵچین و یانی لە سەحر و ئەمانە ئازانن هەشتن لە دەرگاکانە دەن ئافر دێتە دەرەوە پێڵێ مەشاکیلەکان حەلەکەین یاخود ئەوەی لە دڵتایە بۆ تینەکەین دەسەگرینەوە فاڵەکەین ئیتە دیار لە ماوەیە یەک دوو دیاردەی دزین هەبووە ئەوێن پێڵێن دزین چونکە ئەوە فێم فێڵکردنە نەسپەعتیالە ئەم فێڵکردنە هەم دزیە دەچنە ژوورەوە لەگەڵ ئافرەتەکانە قسەکەن کە گوایە ئەم ئافرەتانە یان بەختیان نیە یان قەیرە کچن شویان نەکردو یان کێشی عشە کۆمەڵایەتیان لەگەڵ پیاوەکانیانە بۆی گوایە چارەسەری ئەو مۆزوعیان بۆ بکەن کۆمەڵی ئاڵتون و شت تەسمیلەکەن گوایە لەس ئەم ئاڵتونە تەسمیل ئەو ئافرەتاکەن شەولایان بێ لەسەری بخوێن بەیانی بێن تەسمیلیکەن وکە کاتی ئەم ئافرەتەش ئەوەندە وشیاری کۆمەڵایەتی کەمە ئەو ئافرەتی تر ئەو دۆم ئەو قەرەجە هەڵی خەڵەتێن ئەم ئافرەتە ئەم ئاڵتونی خۆی تەسمیل ئەوە کاکە ئەچێوتر نایبینێتەوە بە مەبەستی لێکۆڵینەوە بە دواداچوون کەناڵی ئاسمانی کەرکووک سەردانی دوو لەو ماڵانەی کرد کە دەرۆزەکەرەکان توانیویانە زەفەریان پێبرن بەلەدەمی خۆیانەوە جێبی سی چۆنێتی ڕووداوەکە بین گۆریبی دەست بوو گۆریبیم گۆریبیش لە دەستم دام نابوو لە گۆریبی ڕەش بوو لە دەستم کردەوە بەدی نەوتم ئاو نەوتم ناو نەوتم دا ئەما چی کرد ئایا هیچ تێشی لە تۆ دایە بەس نەبێ نەقم نەبوو چۆن ئەو توانی تۆ بێوەشکە ئایا هیچ تێشی بەکانی نابوو دەست ڕەگیا خۆت بەخیا گیاشتێ یەقم نەقم نەبوو یەقم نەقم نەبوو دا ئەو سعانون و بەیانی بوو خەری ئیژماڵە بووم دای لە دەرگا دەرگام لێ کردەوە وتی دێمە سەراو مش وتم فەرمی وتم فەرمی وەڵا ئێتە داچوو وتی بانە ئەفرین زەقڕی ئیسراحەت کەم منشتم دانش ئیسراحەتی کردم ئێتە کەوتە حەگال لەگەڵ مش پێم عەیب وتم وەک خۆمە ئاسایی ژنە قەیچێکە دان ژنشەکە مشکلە نییە ئەتر باس ئاڵتوونی کرد وتی من پیاوەکەم زۆر دەوەڵە من دەوە زۆر بۆم خراپ بوو ئێستا بۆم باش بوو وتم من مشکلی ئەوەم نییە وتم تو ئیسە چیتە وتی وەڵا من هیچم نایە بەس بە ئیسراحەتەکەم ئەڕۆم وڵایەتر وتی ئەوەندە بازنم تێ منوشتم ئارەوەڵە ئێتە شەشتێک بازنەکە دەستم بووم لە کەشم هەوو بەسم لەکەم لە ماڵەوە بووم ئێتر گوارەکە لە جوێم بوو ئەڵخکەشتم دەستم بووم هەتا ئێرە بەڕێم کرد ئێتر نەمزانی شەو بوو نەمزانی ڕۆژ بوو ئێتر لە جوێمی کرد دە بێهۆشمی کرد نەمزانی بە چی بوو ناوەڵە نەمزانی اگر اوز نبینی ایناس آره ولی ایناس نو آره سکالا فانتومات تو دو ولی بس دلائی استایش دلائی استایش آره ولی هیچ تاکو استایش نه ولی هیچ نه ولی استایش یعنی بیدم ایناس مو آره ولی دعوه کاری لخال چی دی کتی ولی دعوه کاری من خال چی وی او با باوگ من خالاتی هم آش کنن لخالاتی دعوه لو کسانا کم ولی اخوی عنو قابل کس نکنو کاتت فین سر شقا مکان بینی من سرزم اوشنانی تایبتن بوسانی اوتومبیل زۆرترین سوالکەریە خۆت دەرۆزەکەری لێ بەدی دەکرێت کاندێکیان لە پێش ساوی کامێرەکەمان هەڵدەپەڕن و هەندێکیشیان لەم تەمەنە بچووکەدا ڕایەنراون خۆیان لە چاوی کامێرەکان بشارنەوە ئەوەی بەدیمان کرد دەرۆزەکەرەکان بە بیانی جیاواز و بۆ یەک مەبەست لە سەر شەقامەکاندا وەساون هەندێکیان منداڵان دەکەن بە بیانی وەرگرتنی پارە و بەشێکیشیان بە بیانی سڕینەوەی جامی ئۆتۆمبیل پارە لە خەڵک وەردەگرن یان دەڵێن ئاوارین تاک و پارەیان دەست بکەوێت ئایا بۆ چارەسەری ئەم کێشەیە ئەرکی لایەنە پەیوەندیدارەکان چییە یان ڕێکخراوەکانی تایبەت بە منداڵان بۆ بێدەنگن بەرامبەر بە بەکارهێنان و چەوسانەوەی مناڵی ساوان لە پێناو پارەدا کارۆن محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک بەرخودانی خۆراوی کوردستان دەش بە تاقمی تیرۆسی داعش درێژەی هێو لە ماوەی 24 ساعتی ڕابردوودا